سڵاو هاوڕیانی خۆشەویست، هیوادارم باش و تەندروست بن. خۆشحاڵم لە ڤیدیۆیەکی نوێ هاتمەوە لاتان. هەوڵ دەدەم لەو ڤیدیۆیە خوێندنەوەیەک یاخود باسێکی کورتی خۆشباوەڕی و ساویلکەیی ئینسانەکان بکەین. بە چیرۆکێک دەست پێ دەکەم کە بەڕاستی لەو ڕۆژانە بینەری بووم و کاریگەری هەبوو بەسەرم و بۆیە حەزم کرد بە ڤیدیۆیەک بۆ ئێوەی خۆشەویستی دابنێم، بۆ ئەوەی ئەگەر یەک کەسیش سوودێکی پێ بگات و یاخود بڕیارێک لە بڕیارەکانی گۆڕانکاری بەسەردا بێت، ئامانجەکەی خۆم پێکاوە. دەرێ ڕۆژێک لە ڕۆژان، لە ڕۆژێکی گەرم و وشکدا، ڕێویەک زۆر تینوو دەبێت، لە گەڕان بە دوای ئاودا بەردەوامە تاوەکو بیرێک دەبینێت، بیرێکی قوڵ. سەیر دەکات لە بیرەکە ئاو هەیە، بۆیە بێ بیرکردنەوە ئەوەندەی تینووە خۆی فرێ دەداتە ناو سەتڵی بیرەکە و دەچێتەوە خوارەوەی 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 بیرەکە. تێر ئاو دەبێت. کاتێک تێر دەبێت تێدەگات کە تووشی کێشەیەکی گەورە بووە و ئێستا ناتوانێت بچێتەوە سەرەوەی بیرەکە، بۆیە دادەنیشێت و بیردەکاتەوە چۆن ڕێگایەک بدۆزێتەوە بۆ ئەوەی لەو کێشەیە دەربازی بێت. لەو کاتەدا گورگێک بەلای بیرەکەدا تێدەپەڕێت و سەیر دەکات ڕێوییەکە لەو حاڵە دەبینێت و هاوار دەکات دەڵێت ئای ڕێوی تۆ چی دەکەیت لەناو ئەو بیرەدا؟ ڕێویەکەش زۆر فێڵزانانە و زۆر زیرەکانە سەیرێکی سەرەوە دەکات و بە گورگەکە دەڵێت برسیم بوو هاتمە ناو بیرەکە و پڕیەتی لە ماسی، تێر تێرم خوارد و ئێستا من تێرم، بۆ تۆش نایەیتە خوارەوە و ماسی بخۆیت؟ بۆیە گورگەکە کاتێک گوێی لە ناوی ماسی دەبێت لیک بە دەمیدا دێتە خوارەوە و بێ بیرکردنەوە خۆی فڕێدەداتە ناو سەتڵەکەی تری بیرەکە و دەچێتە خوارەوە. لە هەمان کاتدا ڕیویەکە لە سەتڵەکەی تری خوارەوە کاتێک گورگەکە دێتە خوارەوە ئەو بەرز دەبێتەوە بۆ سەرەوە. زۆر زیرەکانە خۆی دەرباز کرد لەو کێشە و گەشتە سەرەوەی بیرەکە. کاتێک گورگەکە دەگاتە خوارەوە تێدەگات کە فێڵی لێکراوە، بۆیە سەیری ڕیویەکە دەکات و پێی دەڵێت فێڵت لێکردم. ڕیویەکەش پێکەنینێک پێدەکەنێت و بە گورگەکە دەڵێت ها ببورە هاوڕێ، ژیان ئاوایە، نابێت متمانە بە هەموو قسەی بکەیت کە بۆت دەکرێتن. ئەوانەی مێشکیان بەکار نایەنن ڕۆژێک و ئاسان دەبنە نێچیری تەڵەکەباز و دەبنە نێچیری ئەوانەی کە مێشکیان بەکار دێنن. بۆیە گرینگە تۆ بگەیتە ئاستێک کە باوەڕ بە هەموو قسەیەک نەکەیت کە چواردەورت بۆت دەکەن. جا دەربارەی قسە هێنان و بردن یان قسە گۆڕانکاری تێدا کردن، تاقیکردنەوەیەکی زۆر گرنگ کە من لە هەم لە دەوڵەتە عەرەبیەکان و هەمیش لە دەوڵەتە ئەوروپیەکان ئەو ڤیدیۆیانە زۆر دەبینم کە مامۆستایەک کۆمەڵە قوتابی خۆی کۆ دەکاتەوە یاخود کەسێکی گەورە کۆمەڵێک برادەر یان کۆمەڵێک گەنج کۆ دەکەنەوە لە دوای یەک ڕێز دەبن، با بڵێن 1 هەتا 10، ئەو کەسەیان ئەو مامۆستا دێ لە کۆتا کەس قسەیشی لە بنگوێ دەکاتن کە ئەوانی تر گوێیان لێ نییە، تەنیا کۆتا کەس. ئیدی کۆتا کەس دەبێت قسەکە بۆ پێشە خۆی لە بن گوێی کەسی پێشە خۆی تا دەگاتە یەکەم کەس. مەبەست لەم تاقیکردنەوە ئەوەیە کەوا ئەو قسەی کە بە کۆتا کەس گوتراوە کاتێک دەگاتە یەکەم کەس گۆڕانکاری تێدا دەکرێت یاخود هەمان ئەو قسەی کە گوێ لێ بۆ دەگاتە یەکەم کەس. جا بەڕاستی کە ئەو کەسێک کە تاقینەوەکە دەکات و کاتێک تەواو دەبن و لە یەکەم کەس دەپرسێت قسەکە چی بوو، چ قسەکیان پێگوتی، شۆک دەبێت و سەرسام دەبێت، چونکە ئەو قسەی کە بە کۆتا کەس گوتراوە هەمان ئەو قسە نییە کە یەکەم کەس باسی دەکات. لە هەر قۆناغێک کە قسەکە گواستراوەتەوە گۆڕانکاریی تێدا کراوە. زۆر جار ئەوانەی ئیشیان ئەوەیە قسە دێنن و دەبەن یان قسە دروست دەکەن وەکو ڕێوییەکە بە گوێرەی ئەو ئامانجەی کە لە قسە گواستنەوەکە هەیانە قسەکە کەم و زیاد دەکەن. بۆیە گرینگە تۆ بگەیتە ئاستێک کە بە ئاسانی نەبیتە لێبووکی دەستی ڕێوییەکە و نەکەویتە ناو کێشەی ڕێوییەکانەوە. بینیمان ڕێویەکە تووشی کێشە بوو، سەرەتا ئامانجی ئەوە بوو کە ئاوەکە بخوات، دواتر تووشی کێشە بوو، خۆی ڕزگار کرد و گورگەکەی تووشی کێشەکەی خۆی کرد. بۆیە گرنگە تۆ ڕێویەکان لە ژیانی هەریەکێکماندا یەکجار زۆرن، ئاقڵ ئەو کەسەیە کە نەبێتە لێیبووکی دەستی ڕێویەکان. و گورگەکەشمان بینی لە تاو برسیەتی ئەوەندەی برسی بوو گەشتە ئاستی ساویلکەی و کاڵفامی خۆیەوە، بێ متمانەیی و یاخود زوو باوەڕکردن، خۆش باوەڕی ئەوە بوو لەبەر برسیەکەی باوەڕی بە ڕیویەکە کرد و ئاسان چووە ناو یاری ڕیویەکەوە، بۆیە تووشی کێشەیەکی گەورە بوو کە نەیتوانی و ناتوانێت خۆی لەو کێشەیە. بە ئاسانی دەرباز بکاتن ئیلا دەبێ یەکێکی تر هەڵخەڵەتێنێت یاخود کەسێکی پاک بگاتە سەر بیرەکە و یارمەتی گورگەکە بداتن. گرینگە ئینسان کاتێک لە زەمەن ئێستا دەبینین کۆمەڵێک کەس، دوو هاوڕێ، دوو برادەر، دوو خزم، دوو دۆست کە پێشتر نزیکی یەک بوون، کێشەیەک، توڕەییەک، عاجزیەک دەکەتێ نێوانیان، باوەڕ بە هەموو ئەو قسانە نەکەن کە دەربارەی ئەو کەسەی لێی توڕەی قسەکان دەگەیەنن. قسە دەربارەی ئەو کەسە بۆ تۆ دەگەیەنن. گرینگە تۆ باوەڕ بە هەموو قسەیەک نەکەیت، چونکە قسە گەیاندن وەکو لە چیرۆکی ڕیویەکە و وەکو لە تاقینەوەکەی کە باسم کرد کەم و زیادکردنی تێدا دەکرێت و ئەسڵەن زۆر جار قسە دروست دەکرێت. ڕێویەکە قسەی دروست کرد، شتی دروست کرد بۆ ئەوەی خۆی ڕزگار بکات و گورگەکە تووشی کێشەکە بکاتن، خۆی لە کێشەکە بێتە دەرەوە و گورگەکە بخاتە ناو ئەو کێشەیەوە، چونکە گورگەکە ساویلکە بوو، خۆش باوەڕ بوو، قبوڵی کرد تەنیا بۆ ئەوی برسی نەمێنێتەوە، تەنیا بۆ ئەوی بتوانێت بگاتە پاروێ نانێک، چۆ ناو کێشەی ڕیویەکە و کێشەکە بوو بە کێشەی ئەو. بۆیە گرنگە تۆ مرۆڤ عاقڵ بێت، بگاتە ئاستێک کە بە هەموو ئاوازێک هەڵنەپەڕێت. گرنگە باوەڕ بە هەموو قسەیەک نەکەین کە بۆمان دێتن، چونکە بەڕاستی ژیان ئەوەندە کورتە کە بەشی ئەوە ناکاتن لە کەس تووڕە بین، بەشی ئەوە ناکاتن کە کەسایەتی خۆمانیان بۆ بچووک و بۆ ناشیرین بکەین. هەڵە هەموو کەس دەیکاتن، من پێش ئێوە، ئێوە پێش من، هەموو ئینسانی قابلیەتی هەڵەیە، بەس چەند جوانن ئەو ئینسانانەی کاتێک هەڵە دەکەن دەڵێن هەڵەمان کردو و داوای لێبوردن دەکەن و چاکی دەکەنەوە. گەورەترین دەستکەوت کە مرۆڤ لە ژیانیدا بەدەستی بێنێت بە بڕوای من ئەوەیە کاتێک دەچێتەوە بەرامبەر خوا ڕووی هەبێت قسە بکاتن. هیوادارم هەمووتان دڵخۆش و شاد بن، هیوادارم هەمووتان بگەنە ئاستێک لە پاکی پێش هەمووتان من. هیوادارم هەموومان کار لەسەر خۆمان بکەین، کەسێکی باش بین بۆ خۆمان، کەسێکی باش بین بۆ بەرامبەر، ئینجا دەتوانین داوای ئەوە بکەین بەرامبەرمان کەسێکی باش بێت بۆ ئێمە. هیوادارم سوودێکم گەیاندبێت. تا ڤیدیۆیەکی تر دێمەوە لاتان، هەر لە خۆشیدا بن، هیوام دڵخۆشیتانە.